سردەمی عوسمان گەندەڵی دەستی پێکرد هەر دەوڵەمەندی فاحیشە ئەم وشەیە هاتە ناو ئەدەبیەتی زماندا لەو سەردەمەوە بۆ ناڕەزایی لە وتەیەکی هێڤیدار ئەحمەد پەرلەمانتاری پارتی لە کۆبوونەوەی ئەمڕۆی پەرلەماندا دوو پەرلەمانتاری فراکسیۆنی کۆمەڵ دانیشتنی پەرلەمانیان جێهێشت هەر یەک لە مامۆستا عوسمانکانی کوردەیی پەرلەمانتاری فراکسیۆنی کۆمەڵ و دکتۆر هەورامان حەمە شەریف پەرلەمانتاری فراکسیۆنی کۆمەڵ و سەرۆکی لیژنەی ئەوقاف و کاروباری ئاینی پەرلەمانی کوردستان ڕوونیان کردەوە ئەو پەرلەمانتارەی پارتی سنووری خۆی بەرانبەر خەلیفە ڕاشیدینیەکانی مێشووی ئیسلام بەزاندووە و داوای لێبوردنیشی نەکردووە بۆیە ئەوان وەک ناڕەزایی بەرانبەر ئەو وتانە بۆ ماوەیەک دانیشتنی پەرلەمانیان جێهێشت بەداخەوە لەلایەن خەڵکانێکی نابەرپرس ویستیان کە ئەو دانیشتنە ئەستی قەزیەکە لەبێ خەرجی برێتەوە کە موچە و بودجە و شتانێ بەڕاستی ئێمە داوامان کرد لەسەرتەوە کردمان پێویستە ئەم حکومەتە ڕای بگەینێکەوە ئینهیاری مادی کردووە ئینهیاری دارایی کردووە بۆی خەڵکی چاوەڕان لەو خەڵکەی نەکەمە بۆیە ئەو هەڵوێستەمان ڕاگەیان کە بەڵێ ئێمەگە قسە بە خۆمان بگوترایە بە باوکی خۆمان بگوترایە بە حیزبەکەمان و بەسەر حیزەکەمان بگوترایە زۆرمان لە ئاسایی دەمان گوت ئەوە خەڵک بەناوی دیموکراتی قسەمان پێ دەڵێ بەڵام ئەوە نەک هێڵی سوور ئەوە سەد زار هێڵی سوور و ئەوەی کە جێی سەر سوورمان بوو زۆر بەداخەوە ئەوەیە کە ئەو بەڕێزەوتی ئەو واقعی ئەوان ڕێک ئەچەسپێ بەسەر ئەمڕۆی هەرێمی کوردستاندا بە جۆرێکە عەدالەتی ئەدایە پاڵ ئیمامی عومەر بەڵام یەکسانی ئەدایە پاڵ ئەبوو بەکری سدیق و هەروەها گەندەڵی لە سەردەمی ئیمامی عوسمانە دەستی پێکردووە و لەوێ گەندەڵی دەستی پێکردووە و ئەوەی جێی سەر سوورمان و ئەیوت ئەم واقعە ئەچەسپێ بەسەر ئەمڕۆی هەرێمی کوردستانە ئەم قسانە بەڕاستی بە قەست کردبێت یان بە قەست نەیکردبێ قسەکانی هەڵەبوون بە حەقیقەت و بە حەقیقەت یانی تەعن بوو لە ئەو دوو جێنشینە سەر ڕاستەی پێغەمبەری خوا سەڵی الله عەلەیه و ئالی وسەلەم زۆر بەداخەوە چۆن ئەبێ لە هۆڵی پەرلەمانی میلەتێکی موسڵمانە قسەی لەم بابەتە بکرێت ئەمە عەجایب نییە لە لای ئەم بەڕێزانەوە لای خۆیەوە زانایەکی ئاینی ئەو وتانەی پەرلەمانتارەکەی پارتی ڕەت دەکاتەوە دەژڵێت فڕێدانی ئەم جۆرە قسانە دابشکردنی ڕۆڵە لە نێوان هەڵس و ڕاوانی ئەو حیزبە و پاساوهێنانەوەیە بۆ کار و کردەوەی سەرکردەکانیان ئەمە عەجایب نییە لە لای ئەم بەڕێزانەوە ئەم شتانە بوترێت چونکە ئەمانە هەر بە درێژایی لەسەر ئەو شتانە پەروەردەکراون بەڵام ئەوان فێڵێکیان هەیە تەوزیع ئەدوارەکەن مەسەلەن ئەمیێ باسی عوسمانە کە لە سەردەمی عوسمانە ئەڵێ من نەموت عوسمان ئەڵێ لە سەردەمی عوسمانە یعنی عوسمان ڕازی بووە بەو گەندەڵیە عوسمان ڕازی بوو بۆ هەموو خراپەکارانە عوسمان ڕازی بوو بۆ هەموو سنورانەکە ڕۆژانە بە دەیان ملیۆن دۆلار خەڵک دزی ئەکا عوسمان دانیشتو بڵێ خەی ناکە با فەساد بێ ئافرەتێک سێ جار هاتووەتەوە بۆ ماڵ ئێمە سێ ڕۆژ سە یەک بۆ پێنج هەزار ئەم شتە کەسێک ئەوی وروژێنێ بەڵام لەو لاوە کاتێک کە ئەڵێ بۆ ئەمە وتراوە لەسەرەوە گەورەکانی ئەڵێ ئەمە ڕێی خۆی بوو یەکێ ڕۆژی ئەڵێ بەراز باشە تاوشتر یەکێ ئەڵێ میلەد وە کوستە گوایە نانی بیتێ شوێنە ئەکەوێت یەکێک ئەو ئەمڕۆ ئەڵێ لە سەردەمی عوسمانەوە گەندەڵی دەستی پێکردو ئەمە مبەڕێهێنانەوەیە بۆ گەورەکانی خۆی یانی ئەگەر گەورەکانی من گەندەڵی بکەن دزی بکەن میلەت بێ موچە بکەن بێ نان بکەن بێ ئاو بکەن ئێتەقەیچی کاخۆ عوسمانی ڕازی وەکو ئەو ئەمە نامەقوڵیەکە کە کردی وەکو عەرزم کردی لەسەر هەموو سەردەمێکە لەسەر تۆلی تاریخە بە درێژایی مێژووی مرۆڤایەتی ئەکرێ ناعەدالەتی ناحەقی گەندەڵی بوو بێ بەڵام ئایا ئەم خەلیفە بە ڕێزانە ڕازی بوون بە من نا ئەمە یەکەم جار نییە پەرلەمانتار و کاربەدەستانی هەرێم کە لە پشکی پارتین بەمەبەست یاخود بەبێ مەبەست سنووری پیرۆزیەکانی زۆرینەی خەڵکی کوردستان دەبەزێن و بێ ئاگایی خۆیان لە ئاینی گەلەکەیان دەردەخەن دواترینی ئەم حاڵەتانەش سەکەی وەزیری ناوخۆ بوو کە وتی لەبەر ئەوەی ئەم ساڵ حاجیمان نییە و ناچین بۆ پێشوازیان ئیدی ڕێوڕەسمەکانی جەژنی قوربان پێویست نین کە ئەمووتەیەش لە تۆڕە کۆمەڵایەتیەکان کاردانەوەی فراوانی بە شوێندا هات زۆرینەی چالاکانی تۆڕە کۆمەڵایەتیەکانیش ئەمووتەیان بۆ بێ ئاگایی وەزیر لە ڕێوڕەسم و دروشمەکانی جەژن گەڕاندەوە هەردەڵام محەممەد کەناڵی پێیام سلەیمانی وەکو گوتم حاجیمان نەبووە لە جەژنی قوربانیش بەبوونی حاجیەوە جەژنێکی خۆش بوو کە هەموومان سەردانی حاجەکانمان دەکرد و پیرۆزبایی ئەومان دەکرد کە بە سەلامەتی چوونەتە ماڵی خوا و گەڕاونەتەوە وە ئێستا کە حاجیمان نییە جەژنی قوربان ناکرێتن